وەرزی پێگەیشتنی هەنجیرە، هاوڵاتیەکی بە سەلیقە لە شاری هەولێر لە ماڵەکەی خۆی سەرقاڵی لێکردنەوەی بەروبوو مەکانیەتی وە خۆی دەڵێت سەرچاوەی بەرهەمەکانی یەکدار هەنجیرە کە تەمەنی 30 ساڵە و لە وڵاتی هۆڵنداوە بووی هاتووە. لە هۆڵنداوە لۆمان هات. ئەو دارە لێرانەمان چەند هەر ئەوە سار هەنجیری گرت کە هەنجیری گرت تعجوبیمان ما گوتمان ئی لە دەبی ئەو دارە نمونەبی لە ناو داری هەموو باغ و باغاتەک بە شتری شینە بوو قلی دەگرت بەخوا گوتی دەبی ئیتمان پێ بدەین ئیتمان پێ بدەین ئەوە ئی لە دەبی سوودی هەبی دەی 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 وی لێ هات عالەمیش دیتی و قەرەممان لێ چاند و بووە نمام و نمام گەورە بوو عالەم ئیتمامی پێدا و دیتی ئەشقی بوو لەو محەلەوە ئەمە تقریبان 30 ساڵ لەوە بە پێشەوە هەتا ئێستا ئێوە قەدەر سارەکە ئێمە بژێوی ژیانمان عیبارەتە لەسەر ئەو دارە لەسەر ئەو دارانی ئەو هەنجیرەیە لۆ سارچکە بیبینی ئەو هەنجیرە دەرێ ئەو هەنجیرەکەی پارەکە نییە ئەمە بەو نمامە بۆ گچکەی و بەو نابوو و بۆ بێمەزەڕێ لە شوێنی ڕواندنی 2000 دار هەنجیرین لەسەر ڕووبەری 29 زەوی کاکە ڕەش ئومێد دەکات لە ساڵانی داهاتوو بەروبوومەکەی ڕەوانەی دەرەوەی وڵات بکاتن و ڕوبەرێکی فراوانتری بۆ دابین بکرێت. هەنجیری کەشمان تاقی کردۆ لەو عردەی ئی خۆمان ئەو ئینتازەی نەبووە ئەو بەرەی نەبووە ئستا ئەو مالها قەراندیە بدونمان چاندە لەو هەنجیرەی بدونمان چاندە یعنی زۆر زۆر جوانە هێمێد ماوایە لە ئینتازەکەی بەرهەمی بخۆن. ئەو هەنجیرەی من خواردم تام و چێژێکی تایبەت و خۆشی هەبوو. بەرهەمی ئەم هەنجیرە ئەمدار هەنجیرەیە کە تەمەنێکی زۆری هەیە. جیاوازی ئەمدار هەنجیرە ئەوەیە لە هەر چوار وەرزی ساڵ بەرهەمی هەیە. قارەمان جەوهر کورسات نیوز هەولێر.